اما پرسی سی منداڵی خەڵکی دەڤەری گەرمیانە کە بەر لە هەفتەیەک لە ڕێگەی هەندەران و لە دەریای ئیجە نوقمی دەریابوون و خنکان باوکی ئەو منداڵانە چیرۆکی گیانەدەستدانی جگەرگۆشەکانی دەگێڕێتەوە. باستەوەش دەکا هێشتا ترم یەکێک لە منداڵەکانی نەدۆزراوەتەوە. وەڵای لە هەژدەی مانگ بوو لە تورکیا بۆ یۆنان دەرچووم، هەژدەی دوانزە بوو ڕۆیشتم بۆ یۆنان، لەبەرەوە بڕۆم بۆ دکتۆر چارەسەری مناڵەکانم بکەم. دوو مناڵم شەلەل دەماخەیە، لێرە حکومەت هیچی بۆم نەکردووە، چەند دەستگایە گەڕیام، چەند شوێنێ گەڕاوم، هیچیان بۆم نەکردووە. ڕاستی ئیتر منیش ئەو ڕێگایەم هەڵبژارد و ڕۆیشتم، ئیتراوە مناڵەکانم دوانیم هێنایەوە، یەکیان ماوە هێشتان لە ڕووبارەکە نەدۆزراوەتەوە. داپیر و باپیری و منداڵانەی کە لە ڕێگەی هەندەران گیانی نەدەستدا باستەوە دەکەن کە ڕۆڵەکەی ئەوان تووشی دەردەسترێکی ئێژگار زۆر هات بۆ ئەوەی گیانی منداڵەکانی ڕزگار بکە، بەڵام قەدەر ڕێگەی نەدا کە جارێکی دیکە منداڵەکانی ببینێتەوە. وڵای لاوەکانی لە خێرخوازەکانم، داواکانی لە حکوومەتی هەرێم، ئەم نوقسانیانان بۆ جێگای پڕۆ بکات و وەکو ئێمە ئیشادە چۆن ئاوا سەرگردان با خڵگێتری وەکو ئێمە سەرگردان نەوێت و مناڵە لە مناڵی و نوقسان بین و قاچ قولیان تەواو نەوی باوکەیانی برگوایە چارەسەریان بکە، ئیتر خی گەورە نەگەینە چارەسەر لە ناوچین و فەوتیان و دایک و باوکانیش خراو بین و هەرگیان نەخۆشن بەخواو. وڵا لە دایک بینە هەتا ئیسە هەر نەخۆش بین دایک و باوکیان داڕزیانەوە دەستیانە دکتۆر نەما ئەمنە گڕیاندە بردیانە هەولێر بردیانە سلێمانی چارەسەریان نەوتی ئیرادەی خی گەورەیە. لە نێوەندی پرسی ئافرەتاندا دایکی منداڵەکان توانای قسەکردنی نەبوو. ئەو خانەوادەیە سەرباریەوەی کە هێشتا چاوەڕوانی تەرمی جگەرگۆشەیەکیان دەکەن و نەدۆزراوەتەوە ناشیشارنەوە ئەگەر نەخۆشخانەیەکی تایبەت بە منداڵانی خاوەن پێداویست لە هەرێمی کوردستان بوونی هەبوایە ئەوان ڕێگەی هەندەرانیان نەدەگرتە بەر. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.